لەسەر ئەمری جەنابی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان کاک مەسرۆر بارزانی، ئەو دامودەستگانەی کە پەیوەندارن بە ئەرکی خۆیان هەستن، بەتایبەتی پۆلیسی نەوت لەسەر فەرمانی جەنابیان ڕاست پێدرا بۆ ئەوەی هەم کێڵگەکە وەکو پێویست بپارێزن هەمیش هاتوچۆی کۆمپانیەکە و گواستنەوەی غازی شەل. بەتاکیت ڕوبەڕۆی یاسایان دەکەینەوە و هەر کەسێک تەجاوزش بکات لەسەر یاسا و تەجاوز بکات لەسەر ئەو خەڵکی کە ئیش دەکات لەو شوێنە بە ڕوبەڕۆی یاسا دەکرێتەوە و دەدرێتە دادگا.